یانەی وەرزشی پێشمەرگە یەکەمین فێستیڤاڵی مینی باسکێتی لاژێر دروشمی باسکە بە زیندووی دەهێڵینەوە بۆ فێرگەی تایبەتی یانەکە ئەنجامدا کە زیاتر لە 60 منداڵی کوڕ و کچ تێیدا بەشدار بوون لە نێوان تەمەنەکانی 7 بۆ 12 ساڵ. ڕاهێنەرانی فێرگەکە ئاماژەبووە دەکەن ئامانجیان لاکردنەوەی ئەو فێرگەیە دانانی بناغی یاری باسکەی لە شارەکەدا و لە هەمان کادا پێگەیاندنی یاریزانە بۆ تیپە کوردیەکان. وەڵە ئێمە ئامانجمان لە سەرەکی لە پێشە خزمەتی مناڵی شارەکەمان کرد بە تایبەتی. پێش ڕیازەکەش پەروەردەیە بەڕاستی ئەمانەیە پەروەردەیەکی جوان دوایە سەر یاریەکە. دیارە ئامان جێمە بەردەوامی ئەم پرۆژەیە. سپاس بۆ خوا توانیمانە سەرکەوتن بەدەستبێنین کۆمەڵێک یاریزانی باش پەروەردەکەین. ئەم ڕۆژ با بڵێن وەکو لە خیتامی ئەو پرۆژەی لە پشووی هاوینە هەمان بووە. ئەمە خیتامیەکەیەتی و بانگێشکردنی ئەو دایک و باوکانە کە بێن ئاست و مستەوای منداڵەکانیان ببینن. کەسوکاری فێرخوازەکان وێ ڕای ئەوەی گەشتبینن بە ئاستی منداڵەکانیان کە لە داهاتوودا کەسێکی تەندروستیان لە دەربچێت. کارەکە یانەی پێشمەرگەش با گرنگ وەسف دەکەن و پێیان وایە خزمەتێکی گەورە بە وەرزش و کۆمەڵگە دەکەن. بەڕاستی ناری پێشمەرگە جێی دەستخۆشییان دەکەین کە توانیوان ئەم منداڵانە کۆ بکەنەوانێ بۆ ئەوەی نزیک بنەوانێ لە وەرزش و هەندێ مناڵی تازە پێگەیشت و پێبگەن بۆ ئەوەی باسکە بەرەو پێش بەرن لە کوردستانە. وڵای لەم مەرحەلە کە ئەم قەیرانە هەیە لە هەموو مەزارێکی گرتووەتەوە بەڕاستی ئەم کاری یانەی پێشمەرگە خزمەتێکی زۆر باشە بە وەرزشەوانان بە گشتی و هەروە بە تایبەتیش بۆ ئەم خولی مەشقا یان بۆ ئەم کەمپە کە بۆ ئەم مناڵانە کراوەتەوە ئەمەش کارێکی زۆر باشە لە جێگای خۆیەتی. سوودی ئەبێت بۆ مناڵان لەبەرەوەی ئەو مناڵانە لە ئێستاوە ئاشنا بن بە یاری و وەرزش ئەکید بۆ مستەقبەلیان زۆر زۆر باشە. مناڵەکانی ئێمە کە هاتوون بۆ ئەم خولی باسکەیە ئێمە قەناعەتمانەیە کە ئەنجامێکی زۆر باشە بێ لەبەرەوەی دیارە گەنجی ئێمە و مناڵی مناڵانی ئێمە کە ئێستا خوبنە ئەم یاریە لەو قەناعەتەیان کە وەکو قوتابخانەیە کە بێوەکو دەستپێکێگە بێ بۆ ئەوەی کە بتوانن لە بواری وەرزشە چۆنەڵێ جێدەستیان دیار بێ و تەبان بەڕاستی سوپادێکی زۆر زۆریان لێ کردووە لەوەتی ئەوان هاتوونە تێرە سوپادێکی زۆر باشیان کرد دەستخۆشی لە مامۆستاکە. ئەو باشترێکە لە کۆڵانە بچنە بەردەرگاوە هەم هیچ ئیسفادەیەک لێ ناکە بەڵام لێرە هەم لێشێکی تەندروست و ئیشێکی زۆر باشیشە. خولی هاوینە زۆر زۆر باشە بۆ مناڵەکانمان. هیوادارم هەموو دایک و باوکی مناڵەکانی بێنێ بۆ نادیەکان ناخەستن نادی پێشمەرگە. دایمە خۆم وەکو دایکێک دایمە هەوڵماوە کچێکی کەشم هەبوو عینەش لە نادی پێشمەرگە پەروەردەکراوە. ئێستاشم کچەم هێناوە لێرە بۆ ئەوی فێری یاری باسکە بێت. ئەو منداڵانەی لەو فێرگەیە ماوەی چەند ساڵێکە ڕاهێنان دەکەن دڵخۆشن بەوەی لە شەقام و کۆڵانەکان دوورکەوتوونەتەوە و زانستیانە فێری یاری باسکە دەبن. داواش دەکەن بەردەوامی بەکارەکانیان بدرێت. سوودمان زۆر زۆر لە بینی و هیوادارین زیاتر بکرێت و هەموو ساڵێکیش دووبارە بکرێتەوە و مناڵانیش لە جاتی بڕۆنە کۆڵانان یاریکەن بێن بۆ نادی و یاری باسکە بکەن. حەزم کرد بێمە دەورێکی باسکە فێریشت لە مەکتەب باسکەیان پێکردین. ئیتر من زۆر حەزم لێ کرد بە ڕەفیقەکانم وت بچینە ناو باسکە و هاتین. فێرگەی مینی باسکێتی یانەی پێشمەرگەی سلێمانی ماوەی 5 ساڵە دامەزراوە بەڵام ماوەی 2 ساڵە بە شێوەی زانستی کارەکانی دەست پێکردووە و ئامانجیشیانە لە کاتی دەستپێکردنی وەرزی خوێندندا درێژە بە کارەکانیان بدەن.